رۆمانوس و چیرۆکنووسی چیشی فرانس کافکا دەڵێت هەر کەسێک توانای بینینی جوانی هەبێت هەرگیز پیر نابێت. خاوەنی چەندین شاکارە هونەری گەورەیە دەیان پیشانگای تایبەت و هاوبەشی کردووەتەوە لە ئەڵمانیا و لە وڵاتانی دیکەی ئەوروپا و کوردستان و وڵاتانی دیکەی عەرەبی. جیاوازیەکانی ئەم هونەرمەندە تەنها لەوە دانیە کە بەرزی تابلۆکانی هێندەی بەرزی خەیاڵ و دنیابینی ئەوە بەڵکو مەودای بینین و وێناکردنی ئەدەبی و فەنتازی و خەیاڵ و خەونەکانی لە ناو تابلۆکانی و پەیامە هونارەکانیدا لە درەوشانەوەدایە. ئێستاش لە ئەڵمانیاوە بەهادین میوانی زایاڵەیە. بەهادین، ئەم کاتت باش. ئەم کاتی ئێوەش باش ئاسۆ جان. زۆر سپاس بۆ بەسەرکردنەوەتان. هەر بژین، زۆر خۆشحاڵ بووم هەڵبەت. بەهادین، ئەمەی لەوە دەست پێ بکەم، ئایا جوگرافیا ئەتوانێت ببێتە کۆتوبەندێکی بەهێز بۆ هونەرمەند وای لێ بکا کە توانای بینینی و ڕوانینی تەنها لە چوارچێوەیەکی جوگرافی دیاریکراودا بسوڕێتەوە؟ سەرەتا دەمەوێت بڵێم ئەگەر هونەرمەند لە خۆی لە جێگەیەکی دیاریکراوە ببینێتەوە و لەوێدا دەست پێ بکات بە ئاشنابوونی بەرەو دنیای ئەو نهێنیانە بگاتە شاکارەکانی لە کارە هونەرەکانی بەرجەستە و ببینرێت پێم وابێت جوگرافیا بۆ هونەرمەند جێگەیەکی زۆر تەسک و زۆر ئاماژە بەوە ناکات کە هونەرمەند پێ بگات. پێم وابێت کە هونەرمەندیشی وەکار بەتایبەت ئەگەر لە هەرچ وڵاتێک لە هەرچ جێگەیەک بێت گرنگە کە مرۆڤانە ئینسانانە تەماشای دنیا بکات. بۆ من جوگرافیا گۆشەیەکی زۆر بچووکی بینینە بۆ تەماشاکردنی کاری هونەری و پێگەیشتن بۆ پێی کە ئەگەر هونەرمەند بیەوێت بە ئاماجەکانی خۆی. هەرچەندە من دەتوانم لێرەدا بڵێم نەک هونەرمەند، هەموو نووسەر و ئەدیب و وەک نەخۆشێکی زۆر جوان دیارە، چونکە تا ئەو کاتی تۆ کۆتایی بە بۆچوونەکانت، بە بیرەکانت، بە ئاوازەکانت، بە وشەکانت دێت، دەگەڕێ بەدوای ئەو چارەسەرەیە کە ئایا ئەمە چارەسەری تۆیە. بۆ من جوگرافیاش وەکو ئەم چارەسەرەوایە. چارەسەرکردن نییە بۆ هونەرمەند، چونکە بۆ تۆ دنیا ئێستای کە بەردەوامی لە جەنگێکی زۆر جەنجاڵ کە هونەرمەند پێی ناوێت. بەڵێ، هەڵبەت بەهادین، دوایمین پیشانگات لە کوردستان لە سلێمانی هەڵبەت زەینی نیشتیمان. ئەم زەینی نیشتیمان وەک وێناکردن، وەکو دنیابینی، وەکو چاوەڕێکردن، وەکو بینین لە چاوی نیشتیمانەوە، چۆن هونەرمەندێکی وەکو تۆ چۆن لێی ئەڕوانێ بەتایبەتی هێندەی بەرزی تابلۆکانت، باڵای بەرزی تابلۆکانت بۆ وێناکردنی یان گزارشکردن لە زەینی نیشتیمان؟ بۆ من زەینی نیشتیمان دەقێکی نەبینراوی نووسەرێکە هەمومان بیناسی نامێت لێرەدا نایبێنم. لەبەرەوەی دەمەوێت وەکو پێشتر ئاماژەم بۆ کرد ئێمە دەگەڕێم بە دوای چارەسەرە چه تێکستێک، چه بینینێک، چه وشەیەک بیەوێت کە دەردەکەمان چارەسەر بکات. من گەڕام بۆی کە چۆن لەو شعرەدا، لەو نووسینەدا، لەو دەقەیە کە نەبینراوە وا بکەم کە گشت ئەو نەوەی کە لە دوای من هەڵبەتە نەیتوانیوە کە نیشتیمان بەو جوانێ ببینێت، نیشتیمان بەو ئاقارە کە پیا ڕۆشتوو ببینێت. من هاتم زەینی نیشتیمان وەکو چۆن پێنج متر بەرز کە وێنەیەکی تایبەتی کەسێک کە فۆتۆ دۆکۆمێنت کردنی هەندێک لەو بابەتانەی کە توانیم جارێکی تر دایڕێژمەوە بە جۆرێکی ئابسترەکت، تێکەڵاوکردنی لەگەڵ چەندینیەکی زۆر زۆر جیاواز. بۆ من ڕەشوسپی یان لێدانی دڵی ناوەڕۆشی کارەکە و تێکستە نەبینراوەکە بتوانم هەردووچی پێکەوە ببەستم و بیکەمە زەینی نیشتیمان. ئایا زەینی نیشتیمان بۆ هونەرمەند و بۆ تاچی سادە ئەبێت چی بێت زەینی نیشتیمان؟ ئایا نیشتیمان لەرەو نیشتیمانەیە کە ئێمە لەسەر سنوور دەیبینین، یا ئەو نیشتیمانەیە لە ڕۆحا دیارە یا دیار نییە؟ ئەمە بۆ من تاوتوێکردنێکی جیاوازکردنە بۆ کاری هونەری. ئایا دەبێت تێکست هەمیشە ببینرێت یا وێنە دەبێت بەو جۆرە تەماشا بکرێت کە شاعیرێک یا نووسەرێکە شارێک دەنووسێت هەڵبەتە وێنەکە نابینێت؟ من هاتووم ئەم دەقەم لێدا دۆزیوەتەوە
کنایم نه زین نیستیمان. البته شعره کنایی زین نیستیمان نیه. شعره کنایی کلارا که هی شاعر و نوسری کرد کردلا و قرداخیه. من هاتم لناو شعره که لناو نوسین کانیا. آودیارم بینی آودیارندو جاریش تا درس کرد و بخوام. کبتوانم که زین نیستیمان لچوده. بله. البته به هدین امه پیش ما سرپرسیاری که سبارت بایی که لپشت همو ایشکان تو تابلوکان تو همیشه فلسفه یک دنیا بین یک رومانی که البرکامو ایشکی کافکا شعری که دلاور قراخی رومانی که بختیار علی هاوکات ستهارتایی یا گلجی بیابانکانی هرمان هیسا همیشه هست بو بواکی ادب و فلسفه و شعر و جوان بینی کی تکست لپشت تابلو کانت و آمده جیه. کمان نیه هنرمند به تنها بتواند تنها لحوسنجی خوی بتواند خوی پیگیگ بخوی دابنید یعن پیگیگ بو پیگیشتنی کار هنرکانی دست پیب کرد من لطفاً بله نکتنها که بختیار علی کتابشی لو پیش ساله که ای بندری دوست ای کشتی دشمن که توانیم کامل چک لو کتابانی که پروژه چی هاوبشی منو که بختیار که هاتم کردم با صد روش که ای بندری گه به چی بیان هاتم جاریش ده خنوی کم بکرد خنوی چی زود جاواز که همان کتاب دا که بختی علی خوی پشیشی بونسی و که دگره تو باوی که جاریشی در به هادین ها تو موتیوکانی منی دارش تو من نسی نیه اما که من نسی ما البته روی نکردنی به هادین جاریشی تر لناو کارکانی منا کتابیشی تری دارش تو با من اما با من زور جوان بو که تکست همیشه کلیلی که با هنرمند کلیلی که با روشتن بر رگا و روشتن به آماده کردن با آودنیا بینی که هنرمند دکتر بدوه من اگر روزه داره کیان شعری که کسی که وکو کرته سایان لیکل هاور نزیک کنم اسماعیل بید اگر جول دیستی که عدنان کریم موسیقی که نگرم البته اما با جوریش تمن دتوانم بلند دان رجمانه نگو کو خوی دقایق دیان هم یعنی لیر دکه تیبی که صد روش که شاعری که بلام اب شاعر کس وقت تو اونی نکردم که شاعری که کجلا و کرداخیه که کردم باوی که آیا و شکان دنبن تریشی هرچند اما با من اما جکردن نیه باوی که الهام ورگرتن به تنها بس بالکو تو دی جاری که تر خنوا بکاری گکی که تکستی چی نبین راوا یعنی منو شعر منو شعر کانی کتی و قادر اما نب با من وکو دتوانم بلم او جغرافیا ام کسانی که لیو کاری هنریان کردوان نوسینان یا مثلا شرزاد گل رش با من لیتراتور یا نوسین بشه چی را گری کالاکی رنگ و دارشتینی کار هنری کنی منه دیره در زور زور بجوانی دتوانم بلم اگر لیتراتور یا نوسین نبید هنرمند در برینی با خوشی توزه قرصه دتوانم بلم اما کاری چی زور قرصه البته منش ما بستم آو رافا کردنیان آو شیکردنوی تو بکر زور بلام و گرینگه البته آگام لیتی خو مزنم لبروی زور هم هاوره و هم نزیق لتابلو کانتو آو هستد للاد روز کردم همیشه بتهایتی کتابلو گبینی بریتی ل ورجرانوی دقیق جاری واهی یعن ویناکردنوی دقیقی نوسین با تابلویک با رنگ با گزارشت با تیروانین یعن دنیا بینی چی دیکه زور سپاس دکین به هدین با او کاتی پید بخشین حالبت تا بینی قصد سر تابلو کاند کین قصد سر ایشا کاند کین چندین پروژه کاند حالبت هر که با زور سپاس با او کاتی پید بخشین زور سپاس با ایوش کاتی چی خوش و ایوام همیشه او شو و جوانه کانتان چه تا همو او جگهانی که تاریکن زور سپاس بویم. زور سپاس تکیه کردی. زور سپاس کردی خوش.